لە هەر جێگایەکن ڕێز و سڵاو و خۆشەویستی ئێمەتان ئاراستە بە بینەرانی بەرنامەی پەیامی تۆ کەناڵی ئاسمانی پەیام. ئەمڕۆ لەگەڵ کامێرەمانی هاوکارم هاوکار عەلی لە خزمەتی هاوڵاتیانی قەزای سەی سادقداین. دەمانەوێت ئەو ڕووداوەی یاخود ئەو ڕووداوە دڵتەزێنەی کە لە چەند ڕۆژی ڕابردوودا لە قەزای سەی سادق ڕوویدا بۆ ئێوەی بەڕێز لە زاری شایەت حاڵەکانەوە بگێڕینەوە. ئێرە ئەو جێگایەیە کە دوو گەنجی تێدا بووە قوربانی، دوو گەنج کوژران و چەند گەنجێکی دیکەش یاخود چەند کەسێکی دیکەش بریندار بوون کە پێی زانیارەکان برینی هەندێکیان سەختە. ئێمە سەرخۆشی خۆمان ئاراستەی ئەو بنەماڵەیە دەکەین و هیوادارین ئەو دوو گەنجە خوای گەورە بە بەهشتی بەرینە شاد کات و وەشفای بریندارەکانیش بدات و و ئەمە دواخەم و دوا کۆسپیان بێت. لەگەڵ هاوڵاتیانە ئەم پرسە تاودوێ دەکەین بابزانین هۆکارەکە چی بووە بابزانین ڕووداوەکە چۆن بووە و هۆکارەکەشی چی بووە تا چەند بژێوی ژیان و لایەنی ئابووری هۆکار بووە بۆ دروستبوونی ئەم کارەساتە دڵتەزێنە. لەگەڵمانە بن بۆ گواستنەوەی پەیامەکان فەرموون. ئەگەڵمان گێڕیتەوە ئەو کارەساتە دڵتەزێنەی کە لەم دوو سێ ڕۆژەدا ڕوویدا چی بوو، هۆکارەکە چی بوو، چۆن بوو شەڕەکە؟ وەڵا بەداخەوە بۆ هەردوو بنەماڵەی ئێمە سەرخۆشی لە هەردووکیان ئەکەین، بەڕاستی زۆرمان پێ ناخۆشە، هەردووکیان برای ئێمەن، دیارە لەسەر شتێکی دیار لەو پێش ناکۆکییان هەبوو، بەڵام ناکۆکییان نەگەبوو ئەو ڕادەیە کە بگا بەو شێوەی ئاوای لێ بێت. لەسەر شوێنی دانانی عەرەبانە بوو؟ لەسەر شوێنی دانانی عەرەبانە مەسافەیەکی کەم. کەواتە مەسەلەکە ئابووری و بژێوی ژیان. تەبعەن ئابووری و بژێوی ژیانە. جاران بە بەردەوامی ئەم شوێنە کە ئیستا تۆ تەسویری تیاکەی 50 عەرەبانی تیاوە ئێستا بەردەوامی 100 عەرەبانی تیاوەست. کابرا گەر ئیستا ڕۆ بەشی بە سێ ڕۆ بەشی بەشی ڕۆژی جاران پیا ناکە. ئەتوانین بڵێین ئەگەر مەسەلەی بژێوی ژیان نەبوایە ئەم کارەساتە ڕووی نەئەدا چونکە کەسێک دەسەڵاتی وەی هەبێت ژیانی خۆش بێت ڕەنگە نێ مێز یاخود عەربەیان دابنێ. دیارە ئەگەر یانی ئەگەر بە بە هینێکی بە بە ڕێکی دابنرا هەر کەسەش حدود خۆی بە دیاری بکرا لەوەتێ ڕووی نەدانەوەڵە. تا ئێستا هەستەکەم پۆلیس هاتووە لێرە نایەڵن خەڵک ئیش کا واتە ئێرەش ئیتر نایەڵن ئیش کەن. وەڵای بەداخەوە ئیمڕۆ ئیمڕۆ لەگەڵ شارەوانیا کۆبووینەتەوە حەتا وتومان خۆشمان پارەی کۆنکرێتەکە دێن بە شوێنێکمان بۆ تەسویە کەن و ئێمەش تیا دانیشین ئێمە خاوەنی 120 عارەبانەیە 120 عایلەی لەسەرە بەڕاستی ئەمە وەزع نییە سۆک لەم کتوپڕ هاتوویان لێ بەسەر ئێمە لەم کاتە بەبۆنەی ئەو ڕووداوەوە ئیتر ناڵێم لێرە ئیش کەن وەڵای تەبعەن بڕۆ بسێمان کۆبوونەوەی قایمقام و شارەوانی ئەوانە کرا و ئەو وەزعی خەڵک ئەوە تا گەیشتە ئێرە. تا چەند بژێوی ژیان و لایەنی ئابووری هۆکار بووە بۆ دروستبوونی ئەم کارەساتە دڵتەزێنە. خۆم پاڵانیان بە عەرەبانەوە لە بەیانی و حەوەزارم دەستکەوتە بە سەوزە فرۆشتن. جاران بە بەردەوامی ئەم شوێنە کە ئێستا تۆ تەسویری تیاکەی 50 عەرەبانی تیاوە ئێستا بەردەوامی 100 عەرەبانی تیاوە. بەڵێ ئەمە لە لە داخی ئەو پارە دروست بووە کە لە ژێرزەمینەکانانە و نایەنە دەرەوە. چەند جار چووین بۆ ئێمە بۆ قایمقام وتیەتی کاکە شوێنتان بۆ دابینەکەین دوای شەڕەکە بۆمان دابینەکەن. لێرە عارەبانەیەکی داناوە بۆ بژێوی خۆی خەڵکێکی فەقیر لێرە خەڵکێکی دەوڵەمەن و دەستڕۆیشتوو لێرە نییە هەمووی بۆ فەقیری خۆی هاتووە. تۆش تۆ شەڕی کرد بێ من بۆچی لێرە من پۆلیسم ئەبێ کەلەپچەم پێ بێ بە داری کارەبایم پێ بێ. وەڵی نەفەر ئەزانم دوێنێ سوێن بە وەڵی دڵم پڕ لە گریان هاتووە قابێ برنجی نەماڵێ قەرز کردووە. ئەگەر باسی ئەو ڕووداوەمان بۆ بکەی کە لەم دوو سێ ڕۆژەدا ڕوویدا و ئێستەش ئەبینەوە تا برادەرانی پۆلیس و ئاسایش هاتوون نایەڵن خەڵک لێرە کاسپی کا هۆکار چی بوو چۆن بۆ مۆزع؟ کاکە دواجار مەسەلەکە ڕوویاوە مەسەلەکە لەسەر چل سانت بێ نێ مەتر بێ هەرچەندێک بێ مەسەلەکە ڕوویاوە بۆ ڕێگری کردن لە دووبارە نەبوونەوەی ئەم وەزعە ئەبێ ئەمە نەمێنێت ئەبێ جێگەیان بۆ دروست بکرێت یعنی ئەگەر جێگە دروست نەکرێت ئەمڕۆ بێ و بەیانی بێ دوان سیانی تریشە کوژێ پێنجی تریشە کوژێ یعنی دواکە شتەکە وا تەشەنەیەکە ئەکەوێتە بینی عشرەت و بنەماڵە حکومەتیش پێویست سەیتەرە ناکرێت یعنی ئەبێ ئەمە نەمێنێ ئەبێ جێگەیان بۆ داگیرکەن خۆ بەڕاستی کاکە تو ئەمە مزگەوتی گەورەیە هاتووی ئەبێ لەسەر لا خۆکەی بێرە وە دو ئەوەش کاکە لێرە دوو کەس کوژا دوو کەس ئەزانی چەند موهیمە هەنی ئەزانی دوو کەس چەند موهیمە لێرە بکە ڕۆداکە ڕوویدا بەڵێ لێرە بووم هۆکاری ئەمە چی بوو خوێنگەرمی بوو بژێوی ژیان بوو کۆنەقین بوو کاکە هەموو شتەکان ئەگەڕێنەوە بۆ بژێوی ژیان کابرا پ ڕۆژ معاشی وەرەگرێت پ ڕۆژارێ معاش وەرەگرێت کە سابەت نەماوە پارە نەماوە لە بازاڕا هەمووی ئەم پارەی ئەم میلەتە قەیرانی دارایی نییە کاکە لەم وڵاتە هەموو پارەکە لە لە گیرفانی دز و جەردەکانی ئەم وڵاتە لە نێو ژێرزەمینەکانە ئانی ئەبێ یان ئەبێ یان ئەبێ ئەو پار یان ئەبێ ئەو پارە لەو ژێر یان ئەبێت یان ئەبێ ئەو پارە لەو ژێرزەمینانە دەربێتەوە. یا من من کە بەش بە حاڵی خۆم پیاوێکی سەربازیم زۆر زۆر شتەزانم لە ڕۆ سەربازیەکان یان حکومت حکومت ئێوێ ئەم بەرەڵایە دروست بێت یعنی ئەگەر ئێمە ئیسا بۆ نمونە ئەوە چەند ڕۆژ ئەم کێشە ڕوویاوە خەڵک مەشغوڵە بەم کێشە نایپەرژێتە سەر حکومت بڵێ تۆ گەندەڵی بەڵام ئەگەر ئەگەر حکومەتەکە لە ئارا بێت کەسابەت خاتە ناو بازار و ئەم کێشە و گیر و گرفتەیش دروست نابێت بەڵام حکومت بەڵام حکومت پاڵنەرە بۆ ئەوەی ئەم کێشانە دروست بن و لەم وڵاتانە. گەر پێم بڵێ هەر خەڵکو ئاوا ڕائەکات هۆکار چیە برادەرێکی مرۆ ڕائەکات. هەمووی فەقیرە کاکە ئەم چینە فەقیرە کە لێرایە ئێمە ئەمە سێ ساڵە. عەفوم کە خەریکە پشێوی دروست دەبێت ئەگەر کامێرانەکە بیگوازیتەوە بۆم بزانینەوە چییە بەڵێ قسەم بۆ بکە. ئێمە لێرە چینێکی فەقیرین ئەم هەموو نەبوونیە کە ئەوەیش ئەوەیش کە دروست بێت ئەنجامی نەبوونیە ئەگە کابرا هەیبێت کابرا هەیبێت نایەتە ئێرە یەکێکیان منم لە بانیوە لە بانیوە بای 2000 و نیو معاملەم کردووە 2000 و نیو با 4000 ماوە بە کرێ سەیارەم 2000 و نیو بێ بە چی بەم هەمووی حەشتێک ڕووە لەسەر نەبوونیە لەسەر قەیران. قەیران بوو ئەم کارەساتی دروست کرد کە ئەو دوو گەنجە ببنە قوربانی؟ ئەگەر قەیران نەبێ گەنج سەر خۆی هەڵناگرێ بچێ بۆ ئەوروپا بخنکێت هەم ئەگەر کابرا گەر هەیبێ لەسەر بستی عەرەبانە یا لەسەر جێیەک ئەگەر وایش بوێ شەڕ ناکات لەسەر ئەوەی کە کابرا مەرتاح بێ بچێتە دەرەوە شەڕەکە. باشە تەندروستی ئەو گەنجانە چۆن ئەوانەی کە کە ئیساڵن بریندارن؟ وەڵایی تەندروستیان خوای گەورە ڕەحمیان پێ بکات باش تا ڕادەیە باشە خوای گەورە ڕەحمیان پێ بکات یاخوا. واتە هۆکارەکە بژێوی ژیان بوو وای کرد کە لەسەر بستی عەرز لەسەر نیو مەتر جێگا خەڵک ئاوا یەکتر کە لە پاچەکە دوێتر بکوژێ کاکە گیان ئەمڕۆ منیش منیش هەشتێک ڕووەدا ئەمڕۆ لە نەبوونیان ڕووەدا مەسەلێکی کوردی هەیە مەسەلێکی کوردی هەیە ئەڵێ تەشتی پڕ چییە ئاشتی ماڵە سڵاو لەبێت تۆ لێرە بووی کارەساتەکە ڕوویە من لێرە نەبووم لە ماڵەوە بووم فقط ئەگەر ئاوا بڕوا قەیرانی ئەم وڵاتە ئاوا بکە ئاوا بڕوا ئەکید بە موهەندیس و دکتۆرەکانیشمان ئەبێ بێ بە عەرەبانە چی ئەمڕۆ خەڵک کاکە پێ عەیبە کوردی ئێمە عەیبەی پێ عەیبە خەڵک برسیەتی وەڵی نەفەر ئەزانم دوێنێ سوێن بە وەڵی دڵم پڕ لە گریان هاتووە قاپێ برنجی لە ماڵێ قەرز کردووە نەفەر ئەزانم سوێن بە ئیلای ئیسوگامیان بۆ کردە ماڵەکەی دڵۆپاکە هەر دوێنێ سوێن بەخوای گەورە بە شایەت حاڵۆ فیسی پێنەوە بیا بەخینی قیر و گونیەکە کابرا لە ڕای خوا بۆی کردووە کاکە خەڵک برسیەتی خەڵک تینوێتی خەڵک قوڕ چووە بەسەریا خەڵک هەچی گەنجی ئەم وڵاتی ئەمەی تووشی نەخۆشی نەفسی بووە بۆ ڕاست ناڕۆن ئێوە وەرە هەچی گەنجە سەری سپی بووە هەمووی لە داخا هیچ گەنجێک پارەی پێ ئێمە با باسی گەنجەکان کەین خۆمان فەوتاین چاومان دەرەها و چشکە لە خۆمان ئێمە ئەبێ ئایندەی ئەم وڵاتە هەرێمەکەمان بەگشتمان هەڵبین ئایندەی ئەم وڵاتە پێک بنێن کاکە ئەبێ هەر هەمەکەمان ئەم ڕۆکە دەستە ناو دەستی یەک بین بە ئاسایش و پۆلیس و هەرمەکەی ئەم شارە پێشخین ئەم وڵاتە پێشخین کاکە بە پۆلیس بارمەکەی بە کرێکار بە شوانێ وڵاتە ناڕوا بە ڕێگا وڵاتی بیانیمان بینیە وەڵڵایی لە وڵاتی سین بووم سوێن بەخوای گەورە دەستم گرەوە دەستم گرۆتە گریان بۆ خەڵکی ئەم وڵاتە کاکە بۆ گەنجەکانمان هیچی پارەی پێ نییە من گەنجێکم هەیە بۆ نمونە دووسێ گەنجم هەیە ڕۆژێ سێ کەڕە ئەگە چوار کەڕە 5000 یامە 5000 بەشی جێگا کاسپێکم ڕۆژە هەتا لەویا نەبوونیش نیم بڵێم نەبوونم خوام گرێ ئەبێت تۆ چی بکەی لەو گەنجەی تر بۆ ناچن سەردانی ئەو ماڵە هەژارانەکەن بۆ ناچن گیرفانی هەموو گەنجەکان بێنن بخاڵی کەم سایکن چیت یا کاکە هۆکاری ئەو پشێویە کە ڕوویدا نەبوونی و هەژاری بوو؟ نەبوونی و هەژاریەکە وەڵای ئەوەیە کاکە ئەمڕۆکە سەیرەکەی تەماح و ماڵی دنیا ئەمڕۆکە ئەوانیش نەکەن ئەوانی شەری ئێمەن ئێمەش شەروانین هەمووی دروستە بێ کاکە. باشە ئێستا هەر خەڵکەوە ئەبینم ڕائەکات هەر خەڵکەوە بینم عارەبانەکەی لا ئەبات پۆلیس و ئاسایش هاتوون نایهڵن ئێوەی تر لێرە ئیشکەن؟ نایڵن ئیشکەن بە حسابە بێت جێگەمان بۆ دابینکەن شەڕێکی گەورەتر دروست ئەبێ لەویا تۆ لەم بەحرا جێگە نابێت و ئەیخەیتە ویا چیەکەی کاکە گیان ئەمڕۆ کابێ کاکە بژێوی ژیانی خەڵک وەڵای خەڵک پێویستی بە پارەیە بیکەن بە خاتی ئەو خوای گەورە یارمەتی ئەم خەڵکە بەن هەتاکەی کاکە ئێمە چاومان دەرێ ئەبێ بە دوای گەنجەکانە بڕی بزانی گەنجی ئەم وڵاتە ئەگەیەنی بە چ قەیرانێک و چ ئاستێ کاکە. پێم بڵێ هەر چواردۆماوەی کامەرمانەکەم بگوازێتەوە هەر چواردۆمی ئیستا پڕە لە خەڵک ئەمانە هەموان لێرە ئیشەکەن و بەتاڵیشن؟ هەر هەمەک ئێستا ئیشکەر نییە نەفەر ئێستا ئەتوانم لەناو ئەم گەنجانە سوێن خۆم سەد گەنج بێنمە دەرەوە 10 هەزاری تیا نییە کاکە وەڵایی بەخوای گەورە بێ گاڵتە من هەقیقی پیاو قسەکە خۆ نە ڕقم لە حکوومەتە نە دوژمنی ئەم میلەتەیشم سوێن بەخوای گەورە کەسی شان نایەم. تا چەند بژێوی ژیان و لایەنی ئابووری هۆکار بووە بۆ دروستبوونی ئەم کارەساتە دڵتەزێنە؟ خۆم پاڵانیم بە عەرەبانەوە لە بەیانی و حەوەزارم دەستکەوتە بە سەوزە فرۆشتن. جاران بە بەردەوامی ئەم شوێنە کە ئێستا تۆ تەسویری تیاکەی 50 عەرەبانی تیاوە ئێستا بەردەوامی 100 عەرەبانی تیاوە. بەڵێ ئەمە لە لە داخی ئەو پارە دروست بووە کە لە ژێرزەمینەکانانە و نایەنە دەرەوە. چەند جار چووین بۆ ئێمە بۆ قایمقام وتیەتی کاکە شوێنتان بۆ دابین ناکەین دوای شەڕەکە بۆمان دابین ئەکەن. لێرە عارەبانەیەکی داناوە بۆ بژێوی خۆی خەڵکێکی فەقیر لێرە خەڵکێکی دەوڵەمەن و دەستڕۆیشتوو لێرە نییە هەمووی بۆ فەقیری خۆی هاتووە. تۆ شەڕی کرد بێ من بۆچی لێرە من پۆلیسم ئەبێ کەلەپچەم پێ بێ بە داری کارەبایم پێ بێ. وەڵڵاهی نەفەر ئەزانم دوێنێ سوێن بە وەڵڵاهی. دڵم پڕ لە گریانە هاتووە قابێ برنجی لە ماڵێ قەرز کردووە. بژێوی ژیان و ئابووری و نەهامەتی وای کرد کە ئەم وەزعە ڕووبات کە ئەم کارەساتی لێکەوتەوە. بۆ نمونە ئەگەر ئەمانە دەسەڵاتیان هەبوایە دەوڵەمەند بوونایە ژیانیان خۆش بایەت ناهاتنە ئێرە بۆ ئەوەی لەسەر بستێ جێگە شەڕ کەن. ئەمە هۆکار و پاڵنەرەکە بوو؟ کاکە من پرسیارێ لە جەناب بکەم. دووجارە جوای پرسیارەکەی من بەرەوە. من من پرسیارەکەم تۆ دەوڵەمەنێکت بینیوە خەڵک بکوژێ؟ ڕەگی یاری بە برسێتی وەیە. ئێ کاکە میلەتیان برسی کردووە خەڵک نان نییە بیخوا کاکە نەبوونی پارە فەسادی دروستەکە لە وڵاتە ها ئێ کاکە من پارەم نەبێ سەیرەکەم سەیرەکەم خەڵکیەکەی لە سەروی منە خۆش ئەژی ڤێلا و مۆنیکا و شوقە و باخچە و منی سەیرەکەم ڕۆژی پارەی کیلوێ تەماتەم پێ نییە کاکە من پێ ینی واز لە خەڵکە ئەو خەڵکە بێنە کە پێشمەرگە نیە من من واز ئەو خەڵکە بێنە کە داما من خەڵکت بۆیەنم پێشمەرگەیە پارەی چایەکی پێ نییە ئێ تۆ دیفاع لە نیشتیمانێکەکەی کە نیشتیمانەکە باگی نەبێ بوت بە تۆ تۆ چی ئەەکەیت بەڵێ ئەمە ئەمە لە برسێتیوە دروست بووە بەڵێ ئەمە لە نەهامەتیوە دروست بووە بەڵێ ئەمە لە لە داخی ئەو پارە دروست بووە کە لە ژێرزەمینەکانانە و نایەنە دەرەوە. ئێستا ئەم ئەهموو ئاسایشە هاتووە ئەم شتانە لا با لێرە ئەگەر ئەم هەموو هێزە هاتایە بۆ بۆ ئەو شەڕە ئەوە ئەو ئەو کوشتنەی تیا نەیەبوو ئەم هەموو هێزەیە ناوە لەگەڵ خۆیان لەبەرەوەی شتی ئەم خەڵکە ببا بۆ دوێنێ ئەم هەموو هێزەی نەیە ناو ئەو شەڕە ئەو شەڕە نەیەڵێ ئاوا دەست پێ بکا چەند جار چوین بۆ ئێمە بە قایمقام وتیەتی کاکە شوێنتان بۆ دابینەکەین دوای شەڕەکە بۆمان دابینەکەن با شەڕەتریش بکرێ و کاتە بۆمان دابینەکەن کورە وڵات چۆن وابێ بۆ خاتری خوا. تۆ چەندێکە لێرە ئیشەکەی؟ من لە 2007 لێرە ئیشەکەم تا ئێستا شوێنێکی سابتی خۆمانمان نییە. چەند جار شەڕی تیا بۆ ئێرە؟ وەڵا زۆری شەڕ تیا بۆ کاکە زۆری شەڕ تیا بووە لەسەر جێگا کاکە چۆن شتی وا بێ خەڵکی وایە پارەدا ئاخر ئیش چۆن وا بەڕێیە کرێ کابرا ئەگەر ڕاستەکار لەگەر ڕێزما بۆ هەموان ئەگەر ڕاستەکە هاو کاکە کێ شوێنی زیاوەی داگیر کردووە ئەما بە یەکێ تر بەس ئاوا نا دراوە بە کرێ ڕاستە؟ بەڵێ ڕاستە و لەگەڵ ئەوەشام شوێن دراوە بە کرێ ئەگەر هاتنایە بۆ نمونە هەموو ڕۆژ بۆ نمونە مانگێک جارێک هاتبنایە شوێنیان بۆ بۆ عەرەبانەکان دیاری بکردایە ئەم هەموو ئەم هەموو ئاژاوەی تیا نەیەبوو. ئیشی ئێمە هەموومان لێرە ئێمە توان ئێمە ئیشی ئێمە هەمووی لێرە ئێمە یانی ئەوەی لە سەیسایەقا بێەوەی لە لە چوار پارچەوە هەمی ڕوەکاتە ئێرە ئەگەر بچینە شوێنێتر ینی خەڵکەکە شوێنەکە نازانێت ئێرە شوێنی ئێمە ناتوانین بچینە شوێنێتر تازە ئێمە بێرە ڕاهاتوین بچینە شوێنێتر ئەو کاسپێمان نامێن ئێمە هەموو کاسپێکەمان لێرە جاگە لێرە دەرماکە بۆ هەر بۆ خەڵکی ڕوت و هەر بۆ خەڵکی هەر لێ ئێمە دەگەرازم چن قۆڵ یەکێ دەوڵەمە قۆڵ بەس کەمزان ئەتوان ناتوانن دە وەڵی ناتوانن ما لێرە لاتان بەرن بەتەمان لامان بین بەس جا چیەک دەبا بچن ناتوانن ئەگەرەوانە هەمان یەکێ ئازاماتیانە هەمی هەمی کەس بۆ شەڕ ناگەڕێ گەر بۆ شەڕ گەڕایت نەمانەیەڵا دەرماکە مەجبورین بڕۆین چی قڕی کێکە بەتامان بۆ کوێ چیتان لێ بەتەمان بمان بن بۆ بەر هێشتا شوێنێکیان دانە ناوە جاگەمان بن بۆ بەرەوە خوا شوێنێکی واشیتیانی و ئەمە ڕۆژێکی هەر شەڕ دروستە بێت و بێ شوێنەکە بە تایبەتی دابنێن دایان نەناوە ئێمە نازانین چی بکەین بە دەگەوی ژیان و نەبوونی بوو وای لە خەڵک کرد ئەم شەڕە دروست بێ هەرە وەڵام ئەمە تا ئێستا لێرە ئەمە دە پانزە شەڕ دروست بووە لێرە زیاویش هەر شەڕ دروستە بێت لەسەر جێ عەرەبانە و تەوا هەمی دراوە بەکرێ لەسەر کرێکە دوای دەریەکات و کابرا لا ناچێت تۆ گەر پێی بێ بەکرێ دوای لا ناچێت هەمی شەڕ و ئاژاوە ڕووەکات ئەم خەڵکە داماوە هەمی سڵاو لێ بێ قوربان سڵاو لە تۆش چەند ساڵە لێرە ئیش دەکەیت؟ من هەشت ساڵە لێرەم بەڵێ لەم هەشت ساڵەیە چەند شەڕە بینیوە لێرە؟ وەڵای شەڕ بووە بەڵام تر شەڕەکە کۆتایی پێ هاتووە بەڵام تر هەمووی بژێوی خەڵکە یەکێ کرێکار یەکێ کرێچییە کابرا لە دەگەی خۆی هاتووە هیچ بژێویکی نییە لێرە لێرە عارەبانێکی داناوە بۆ بژێوی خۆی خەڵکێکی فەقیر لێرە خەڵکێکی دەوڵەمەن و دەستڕۆیشتوو لێرە نییە هەمووی بۆ فەقیری خۆی هاتووە ئیستا من عارەبانەچیم چاوەڕێی دەهەزارم ڕۆژی وایە دەهەزارەکەشم دەست ناکەوێت ئەو مێزە چییە خەریکی کەبارێکەنە بە حساب شارەوانیڵەوە زیادەڕەویە لەم لەم کۆڵانە دانراوە بەڵام ئەوە بژێوی ماڵێکی لەسەر ماڵێکی شەش نەفەری حەو نەفەری کابرا کرێ دوکان بە کرێ خانوو بە بەڕاستی ژیان وا ناڕوە. ئەو شەڕە کە ڕوویدا ئەتوانین بڵێین مەسەلەکە بژێوی ژیان و ئابووری بوو ئەگەر بوانمونە دەوڵەمەند بوونە هەیان بواە توش شەڕ نابوون بەڕێزیان من پێشتر لە لە دەستگاکە ئیشمە کرد لە کۆمپانیایە ئیتر کە کۆمپانەکە ڕۆی داخرا کرێکار بووم لەوێ هاتوو مجموع عربانێکم دانا ئیستا سە عربانەچی تیا لە سا نەوەی ئەگەریشی بێ بەخوا نایە بۆێرە 10 هزار و 5 هزار خەڵکیشی ناڕوە ئەوە کوردێکەیەتی ئێمەش لە کوێ پێڵێن؟ ئێرە بەر مزگەوتی گەورەی سەی سادقی پێڵێن. هەر ئێرە شوێنی کەسابەتان شوێنی کەش هەیە؟ ئێرە هەیە بەڵام ئیتر چەند شوێنێکی تریش هەیە بەڵام شوێنەکان کەمن. بەتەمان چیتان لێکە بتامن بۆ ئێمە گوێ داوا لە هەر قایمقام عارەبانە چیە بینم ڕائەکەم مێزەکەی لە ئابا و ئێمە داوا لە عاربانەکەی لە ئابا. قایمقام ئەکەین داوا لە سەرۆکی شارەوانی ئەکەین شوێنێکمان بۆ دانێ منەزەم بە تەنزیم شوێنەکەمان بۆ کۆنکرێت کەن دەرمان نەکەن ئێمە کاکە خۆ کەسێک نین تیرۆرست بین کەسێک نین ئاژاوەچی بین حکومەت شوێنێکمان بۆ دابین کە ئێمەش هاوکاری حکومەت دەکەین هاوکاری دەستگاکانی ڕا دام و دەستگاکانی حکومەت دەکەین بەڵام ئێمە ئەڵێ بڕۆ لێرە بڕۆ ئێمە خێنە سەر جادە لە کوێ کاسبی کەین. تا چەند بژێوی ژیان و لایەنی ئابووری هۆکار بووە بۆ دروستبوونی ئەم کارەساتە دڵتەزێنە؟ خۆم پاڵانیان بە عەرەبانەوە لە بەیانی و حەوەزارم دەست کەوتە بە سەوزە فرۆشتن. جاران بە بەردەوامی ئەم شوێنە کە ئێستا تۆ تەسویری تیاکەی 50 عەرەبانی تیاوە ئێستا بەردەوامی 100 عەرەبانی تیاوە. بەڵێ ئەمە لە لە داخی ئەو پارە دروست بووە کە لە ژێرزەمینەکانانە و نایەنە دەرەوە. چەند جار چووین بۆ ئێمە بۆ قایمقام وتیەتی کاکە شوێنتان بۆ دابین ناکەین دوای شەڕەکە بۆمان دابین ئەکەن. لێرە عارەبانەیەکی داناوە بۆ بژێوی خۆی خەڵکێکی فەقیر لێرە خەڵکێکی دەوڵەمەن و دەستڕۆیشتوو لێرە نییە هەمووی بۆ فەقیری خۆی هاتووە. تۆ تۆ شەڕی کرد بێ من بۆچی لێرە من پۆلیسم ئەبێ کەلەپچەم پێ بێ بە داری کارەبایم پێ بێ. وەڵی نەفەر ئەزانم دوێنێ سوێن بە وەڵی دڵم پڕ لە گریان هاتووە قابێ برنجی نەماڵێ قەرز کردووە. بەڵێ بەڕێزان ئەمە ڕاوبۆچوونەکانی هاوڵاتیانە ئەمە ئەو کاسبکارانە کە لێرەدا کۆبوونەتەوە و ئەونەشی ئاگادار بین هەر خەڵکە و بەرەوخوا دەڕوات و هیوادارین تروتیژی لێ نەکەوێتەوە هیوادارین کارەساتێکی تر نەقەمێتەوە بە جۆرێکی تر کە خەڵکی تر بێتە قوربانی ئەوەندەی کە لە هاوڵاتیانم پرسی باز لەوە دەکەن کە ئەو هۆکاری ئەو شەڕەکە ڕووی داوە بژێوی ژیانە لەسەر جێگەی بووە لەسەر ئەوە بووە کە هاتوونە پێشان چوونە دواوە بوویان لەسەر تۆزێ جێگەی باڵێن نیمەتر یاخود مترێ بوو ئەو کارەساتە ڕوویاوە بەپێی وتەی هاوڵاتیان دەڵێن ئەگەر خەڵک بژێوی ژیانی باش بێت نایەتێرە بۆ کاسپیکردن و نایەتێرە لێرەدا بکوژرێت یاخود بریندار بێت و دەڵێن شەڕەکەش ئەوەنە خەست بووە کەس نەیتوانیوە کە ناوبژی بکات و بە قەولی هاوڵاتیانیش دەڵێن تەلەفۆنە بۆ دەزگاکانی ئاسایش و پۆلیس کرا بەڵام ئەوە درەنگە شوونەتە شوێنەکە تاکو کارەساتەکە ڕوویداوە ئێمە هیوادارین جارێک تشتی وا ڕوونەدادەوە لەم جێگەیە و هیوادارین بژێوی ژیانی خەڵکیش باش بکرێت شوێنێک ئەمە دیاری بکرێت بۆی کە خەڵک بتوانێت بژێوی ژیانی دەستەبەر بکات ئێمە زیاتر بەردەوام دەبین لەگەڵم هاوڵاتیان لەم ناوچەیەدا با بزانین چیترمان پێ دەڵێن لەگەڵمانە بن فەرموون. وەڵا ئێمندا من بە خەفەت و داخێکی زۆرەوە بەڕاستی بۆ ئەو ڕووداوە سەیسایەق من لە 1970 وە ماڵمان لە سەیسایەقە بەداخەوە شتی وا لە سەیسایەقا نەبووە بەڕاست بەڕاستی ئێمە وەکو خەڵکی سەیسایە خۆمان هەمومان بە تەعزیەبار ئەزانین خەفەتێکی زۆر ناخۆش بوو بۆ ئەم شارە ئەبوایە ئێستا ئێمە هەمومان لەم شارە عەرەبانەمان دانەنایە دوکانمان دانەنایە لە بەڕاستی شتی وا لەم شارە نەبووە ئێمە داواکەین لە حکومەت بەڕاستی لە ئاشایز لە پۆلیس بەڕاستی شتێکی قانونی شتێکی نیزامی بگرێ با جارێتر لە سەیسایە قەشتی وا دووبارە نەبوایەت نەبوایەتەوە بەڕاستی من وەکو خۆم خەفەتی زۆر بۆ قەزیە خۆم تا ئێستا لە سەیسایەقا شتی وا ڕووبارە دووبارە نەبێتەوە لەبەرەوە سەیسایەق ناوی مێژوویەکی خۆش جوانی هەیە سەیسایەق ئەو هەموو پیاوە چاکە و بەلا محەممەی شارە زوری تیا بووە لە مزگەوتاکە باسی خەڵکی چاکەی ئەم شارەی کردووە بەڕاستی ئەبێ شتێکین بە هەمومانەوە نمونەی جوانی ئەم شارە پیشان دەین. تۆ لێرە بووی کە شەڕەکە ڕوویدا؟ من لێرە نەبووم لە ماڵەوە بووم بەڵام زۆر بەداخەوە زۆر بەداخەوە ئەڵێم کارەساتێکی زۆر ناخۆش و داواکەین جارێتر دووبارە نەبێتەوە شتی وا. هۆکاری ئەو شەڕە چی بوو؟ وەڵایی زیاتر کە باسی ئەکەن ئەمە شوێنە عەرەبانە هەر خەتەکەیان دا لێوە حەزەکەم جەناب و بیبینی لەسەر شوێنە عەرەبانە بووە هەر خەتەکیان دا لەو شوێنە زیاتر لەسەر ئەوە بووە بەڵام خزم و کەسی یەکن داواکەین خۆی ژیان بۆ کار وەڵی زیاتر لەسەرەوە بۆ بەڵێ ینی ئەگەر کە ئەو گەنجانە خوا عفویان کە ئیشەڵا ئەگە بژێوی ژیانیان باش بواەت بۆ نمونە ژیانێکی خۆشیان هەبووە ئەو شتە ڕووێدا نەوەڵا شتە ڕووی نەدا قوربان گیان ئەگەر حکومەت بتوانێت نەهامەتی و بژێوی ژیانی خەڵک بتوانێت کار بۆ خەڵک هین بکا ئێستا ئەم گەنجانە هەر هەموویان من خۆم پاڵانیان بە عەرەبانەوە لە بەیانی و حەوەزارم دەستکەوتە بە سەوزە فرۆشتن یعنی ماتۆڕێکی سێتایەم بۆ لەم شارە شانزە وەرەقە پار ڕەمەزان حاجی بەکر لە سلێمانی بۆی سەندم بەڕاستی گرتیان بردیان زۆرم داوا کرد نەیان دام و وتم کاکە لە ڕێی خوا باڵم ماتۆڕە ماتۆڕەکان بردی ئەو باڵم سەقەتە باڵم سەقەتە لە دەعمی سیارەشتیا زۆر تەکلیفم کرد ئەیان توانی بە یارمەتی بدرۆ نەیان دام و چیان لێکرد؟ بردیان بۆ مروری سلێمانی لۆ هیچ کرا نەیان دام یعنی هیچ گوێشم لێ نییە لەبەرەوەی کە داوا ئەەکەم قانون بۆ هەموو کەسێ بوێ بەس فەقیر نەگرێتەوە یعنی ئەو ڕۆژ بەوە قانونیان جێبەجێ کرد بێ وەڵایت بەشکم جێبەجێ کەن بەشکم لەسەر من جێبەجێ بکەن یعنی بتوانن ئەم ئەم هەموو گەنجەسە گەنجی وایە هەزاری تەبعی پێ نیە لەم شارە کاکە گەر حکومەت بتوانێت کارێ بۆ خەڵکەین بکا تۆ چەنە پێیە؟ وەڵایی من لەوە چی حەوەزار هەشت هەزاری تەبعم سە پێ بی چەند سەر خێزانی؟ نۆ سەر خێزانم لێرەدا لاتانەبەن نیان لێرا کەسابەت کەنەوە تا من دەزەکانی ئاسایش خۆرین لەسەر جادەکە لێ ئاهاتن خەڵکیان لە ئابرد و ئێرە بە ئێوە چۆڵەکەن پێتان وایە چارەسەری وەزعەکە بەمە بکرێت چارەسەر بکرێت پێمان خۆشە چارەسەر بکرێت شتی وا گەنج شتی وا ڕووبارن دووبارە نەوێتەوە بەس حکومەت دەتوانێت پیلانی پێوە کاک ئەم هەموو گەنجە جوانە ئیشی بۆ دەجێتە بۆ هەمووی بێ پارەوە کاک. یعنی گەنجی وابی لەم شارە قەناعەتی بوێ قەناعەتی بێ من سەوزە فرۆشم گەنجی وا هاتە خاڵۆ دەستێ کەرەوزم بەرێ بە خۆڕایی دامەتێ خاڵۆ ئەگەر پارەی پێوە تەنەزول ناکا بۆ دەستێ کەرەوز من بیدەمی هیوادارین حکومەت بڕاتەوە بە خۆیە یعنی من ماڵم لەم شارا بووە لە 83 و لە 84 خاڵۆ قەناعەتی بێ لە ترسی جاش و مستەشار نەتێرا بێتە دەرەوە لە ماڵۆ ئەیان کردی بە پێشمەرگە یان کردی بە پیاو خراپ ئەی بۆ ئەیسا حکومەتی خۆمان حکومەتی خۆمان شکور نەوت هەیە و معاشی بۆ دەرو لەم خەڵکە ناکات و کاک ئەگەر خەڵک نەبوون نەوێ لێ پەلەمار یەک نادا بە چەقۆیەک ورگیەک بدڕێ مامە گیان. ڕۆژی لێرە چەند پیاکەن تۆ چەند پیاکەی ڕۆژی؟ وەڵی ڕۆژی وا کەوتو ڕۆژی وایە 10هزار ڕۆژی وایە 15هزار ئیتر ئەو 15 20 هەزارە کە ئێمە پیاگەین لەوە چێ 5 هەزاری خێر بێت بۆ ئێمە ئەو ئەو 15 ئەو ئەو 10 هەزارەی ئەمی مایە دەست مایە. ئەمانە هەمووی لە چواردۆرم ئێستا کۆبوونەتەوە هەموویان لێرە ئیشەکەن. وەڵای هەندێکیان هەیە لێرە ئیشەکە و هەندێکیشان هەیە لێرە ئیش ناکا لە شوێنی کە ئیشەکە. هۆکاری ئەو شەڕە توانین بڵێن بژێوی ژیان بوو نەبوونی بوو؟ وەڵای هۆکاری بڵێن عەرز بوو بژێوی ژیانی بوو ئەرەوەڵا لەبەر تۆزێ عەرز لەبەر بژێوی ژیانی خۆیان ئەو شەڕیان ئاوا کرد و تووشی ئەو حاڵەکاتە بوون. لێرە بووی ئەو وەزعە ڕوویدا؟ من دوکانم هەیە لەو قەیسەریە لە دەنگی تەقەکانا گوێم لێ بوو. ئەو کاتی فیشەک بەڵێ ئەو کاتی تیا بوو یانی بەڵام فیشەکەکە بۆ بوو کە چۆنەڵی شەڕەکە لێک جیا بکرێتەوە چکە شەڕی چەقۆ و مەقەس و چوزانم دەڕنەفی زووانە بوو لە شەڕەکە بەڵام تاقەکە ئاسایش بوو کردی بۆی لە یەکیان جیا بکەنەوە دەوترێ دەزەکانی ئاسایش و پۆلیس کاتی هاتوون کە کار لە کار ترازاوە وایە ئەو کاتی کە لێرەش بوون لە بڵین تۆزیە جیابوونەوە شەبوو لە بینیانە بەڵام نیان توانی ئەو چۆنەڵی ئەگەر من تۆ شەڕی کرد بێ من بۆچی لێرە من پۆلیسمە بێ کەلەپچەم پێ بێ بە داری کارەبایم پێ بێ لانی کەمە بێ غازی فرمێزرێژم بێ بۆی ئەگەر شتێکی ئاوا هەڕووی دەبوتان کۆنترۆڵی تۆ برادرانی ئاسایش و پۆلیس لێرە بوون لێرە و بەڵام ناتوانانی کۆنترۆڵی کەن بەڵام ڕێژێکی زۆر زۆر کەم لێرە بوو کاتە سێ چوار کەس بوون وایە بەڵێ بەتاکی سێ چوار کەسە نەئەتوانرا کارێکی وا بکەن کە وەڵا بەپێی ئەوە سایلەی پێ بوو ئەیانتوانی بەڵام بەداخەوە نەیان کرد. ئەمڕۆ دەزەکانی ئاسایش و پۆلیسمان بینی بۆ چی هاتن؟ هێزەکانی ئاسایش و پۆلیس بۆ ئەوە هاتبوون کۆمەڵە خەڵکی فەقیر و هەژار لەم بازاڕە کەسابەتەکە وەکو هینێک کەوتنە سەر ئەم خەڵکە دەرمانەکەن لەم شوێنەدا ئێمە 120 عایلەی لەسەرە هەموو عایلەیەک تیاتی پێنج مناڵیە شەش مناڵیە کەسابەتی ئێمە لێرایە لاریمان نییە قایمقامە بەسەر چاو لاریمان نییە شوێنمان بۆ دابین کە ئەچین بەس بە شێوازێکی جوان ئاگاداری کردناتۆ کاکە ئێمە یێن دەرتانەکەی بە ناو خەڵکە نە کۆمەڵە هێزێکی زۆری لەگەڵ خۆیانە هێناوە بۆ ناو بازار بەربوونەتە ئەم عەرەبانانەی ئێمە هەرەبێ ئیسە بیگوازنەوە ئێمە بەیانی نوێنەرمان چووەتە سەرۆکی شارەوانی نوێنەری ئێمە چووەتە سەرۆکی شارەوانی هیچ شتێکیان بە ئێمە نەوتووە تیانە مۆڵەتان ئەدای نییە بەسەر سەر و بەسەر چاو بەس ئیسە هاتووە ئەم هەموو عەرەبانە چیە لێرە لا ئەبا تیاتی دینارێ نیە لە باخەڵیا ئەڵێ بڕۆ عەرەبانەکان لابە چاوەڕێمان کە تا شوێنێکتان ئەیدەنێ لە هەموو شوێنێ لە هەموو یاسایە کابرا کە کرێچی دەرەکا خانوێتر دە ئەگرێ بە کرێ ئەم جا ئەچێتە خانوەکەی خانوەکەی چۆ خۆی چۆڵەکا ئەچێتە خانوێک ئەو شوێنی بۆ ئێمە دابین نەکردووە ئەڵێ ئەتانخەمە ئەو شوێنەوە بەبێ کۆنکرێت بەبێ ئەوە ئەمڕۆ هاتن بۆ ئەو ڕۆژە ئامادە نەبوون. ئەو ڕۆژە بەداخەوە من لێرە نەبووم کە ئەم حادیسە ڕوویداوە بە تەلەفۆن و لە کەناڵی ڕاگەیاندنەکان و کە شت گەورەکەن لە کەناڵی ڕاگەیاندنەکان و بینیم لە سێ سەیاق شەڕێ بووە و دوان کوژراوە چی بووە ئەنی شەڕ بۆ شەڕ بووە بەس پێویستی نەکە بەو کچەوە قەزای سێ سەیاق ئا بەو شێوە لای بێتە قەزای سێ سەیاق قەزایەکە لە ڕووی ڕۆشنبیرەوە ڕۆشنبیریەیە لە ڕووی کەرامەت و لە ڕووی پیاوەتی و لە هەموو شوێنێک و لە هەموو شوێنەکان قەزای سێ سەیاق قەزایەکە قەزایەکی نییە خەڵک تاکە شارێکە لەم شارەدا کە ئوتێلی تیا نییە هەست کەسێ بێ ڕووکات ئەم شارە خەڵکێک باتە ماڵی خۆی لە خزمەتیان. تا چەند بژێوی ژیان و لایەنی ئابووری هۆکار بووە بۆ دروستبوونی ئەم کارەساتە دڵتەزێنە؟ خۆم پاڵانیم بە عەرەبانۆ لە بەیانی و حەوەزارم دەست کەوتە بە سەوزە فرۆشتن. جاران بە بەردەوامی ئەم شوێنە کە ئێستا تۆ تەسویری تیاکەی 50 عەرەبانی تیاوە ئێستا بەردەوامی 100 عەرەبانی تیاوە. بەڵێ ئەمە لە لە داخی ئەو پارە دروست بووە کە لە ژێرزەمینەکانانە و نایەنە دەرەوە. چەند جار چووین بۆ ئێمە بۆ قایمقام وتیەتی کاکە شوێنتان بۆ دابین ناکەین دوای شەڕەکە بۆمان دابین ئەکەن. لێرە عارەبانەیەکی داناوە بۆ بژێوی خۆی خەڵکێکی فەقیر لێرە خەڵکێکی دەوڵەمەن و دەستڕۆیشتوو لێرە نییە هەمووی بۆ فەقیری خۆی هاتووە. تۆ شەڕی کرد بێ من بۆچی لێرە من پۆلیسم ئەبێ کەلەپچەم پێ بێ بە داری کارەبایم پێ بێ. وەڵی نەفەر ئەزانم دوێنێ سوێن بە وەڵی دڵم پڕ لە گریان هاتووە قابێ برنجی نەماڵێ قەرز کردووە. هۆکار بژێوی ژیان بوو. تەنیا ئەو جێگەی عەرەبانەی بوو کە لێ دانرابوو دامۆ یەکێک نەعلێ فرۆشت یەکێ بسکیتێ فرۆشت ئەوی تر چۆنەڵی میوەی فرۆشت ئێواران هەر تەنیا ئەوە بوو هۆکارەکە بژێوی ژیان ئەگەر ژیانی خۆش بوایە لەوانەیە ئەوەی نەکردایە. بە تەکید ئەگەر ژیانی خۆش بوایە بەدی عەرەبانە دانەنیشت دەچوو خوێندنەکەی تەواو کرد. تا چەند نەبوونی وای لە خەڵک کردووە عەسابی ئەونە گەرم بێت کە لێبوردەی بەرامبەر بەرامبەرەکەی نەبێت. ئیمڕۆ کە نەبوونی تۆ هێناوەتە ئەم شارە حەزەکەم ئەوە بزانی ئەگەر نەبوونی نەبوایە ئەوە ڕووی نەدا لەوێ ئەگەر هەژاری نەبوایە لێ ڕووی نەدا ئەگەر سێ مانگ جارێ معاشی وەرنەگرتا لێ بەدی عەرباون دانانیشت کابرا ئەوەی کە براکەی کوژراوە منی ناسم لە مەرزی باشمەق لۆری پێ بوو ناسەراکە دەستی کرد مەلعە فرۆشتنیا لەگەڵ براکەیان. کە ئیشەکەی نەما چی بکات؟ ئێستا لێرەش لاتانە من پێت پێتان وایە بەمە کۆتایی بێت و خوا نەخواستە پژێوی گەورەتری لێ نەکەوێتەوە؟ من لێرە نیم بەس هیوادارم بەمە کۆتایی پێ بێ شوێنیان بۆ دیاری بکرێ بێن کۆڵانەکەیان بۆ چیمەنتۆ قیرتاو بکەن ڕەقەمیان بەنێ با یەک جارەکی بێ ئەگەر ئەمە ڕێگەی هاوڵاتیە فەرموو جێگەکەی بۆ چاکە باچێتە ئەوە راپۆرتەکەی تۆم لە سلێمانی بینی کە عەرەبانەکان دەرکرابوون بردبوونیانە سوچێکەوە جێگە نەبوو تیا بوەسن بەرپرسانی وڵات هیچیان پێ نیە بەڕاستی سەیرێکەوە هەموو گەنجە وەسامی سەیر دەی من و تۆ ئەکات هەمووی هیچی پێ نیە چی بکات ئەو قسە تا چەند ئەو قەزیە تۆی نیگەران کردووە تۆی تۆی وا لێ کردووە کە ها شتێک هەیە لە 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 کوردەواری داڵێ حەبەساوم سرم سوڕەمێنە لە وەزعە ئەو خوێنە لە بەرچاوم ناڕۆ تا چەند تۆی وا لێ کرد ئەوەی لە هەر شوێنێکی دنیای بینی بێتی نیگەرانە من کە هاوشارێکم کوژراوە چۆن نیگەرانی ڕەفیقەکەم کە ڕۆژانە چوون بۆ مزگەوت دیابینمە چۆن نیگەرانی. ئەو کارەساتە کە ڕوویدا تۆ لێرە بووی؟ بەڵێ من لێرە بووم نیو ساعت پێش ئەوەی کە ئەم کارەساتە ڕووبا هاتم لێرە هەنێش پێداویستی ماڵم کڕی دوایەوە کە ڕۆشتمەوە بیستم هەواڵە ئەو هەواڵم بیست ئەو ڕووداوە لێرە ڕوویداوە کە دوو گوایە دوو بنەماڵە لەسەر شوێنی جێ عەرەبانە بووە بە شەڕیان گوایە کە ئەمە لە بەیانیەوە ڕوویاوە بەڵام هێزە ئەمنیەکان تەرکەم تەرخەم بوون و ناتون بە شوێن بەدەم ڕووداوەکەوە لەبەر ئەوە کێشەکە پەرسپەرەی سندووە و زیاتر بووە بە کێشەی کۆمەڵایەتی ئەڵێن پێشتر کێشی کۆمەڵاتیمان هەبووە بەڵام لێرە دیارە کە ئەم شەڕە ئەم ڕوویداوە لەسەر جێ عربانە بوو بژێوی ژیان بەڵێ بژێوی ژیان بووە گوایە کە نایەکسانی هەبووە لە دابشکردنی شوێن عربانەکانە ینی هەیە بەکرێتیایەتی هەشە دوو شوێن عربانی هەیە ئەمە گەڕێتەوە بۆ لایەنی بەرپرسی ئەم شارە کە جوان شوێنەکەیان دابش نەکردووە. یەک دوو کەسی کەیش باسی وایان کرد کە گوایە ئەم شوێنان دراون بە کریا فرۆشراون ئەمە ئایا دەزگاکانی ئاسایش و پۆلیس و شارەوانی و قایمقامیەت ئاگاداری ئەمە نین تا ڕێگە لەمە بگرن و ئەم کارەساتە ڕوونەیە؟ بەڵێ هەیە شوێن هەیە فرۆشراوە بە ملیۆن شوێن هەیە لەم لەم ناوەیە هەر نزیکە لە خۆشمانەش فرۆشراوە بە ملیۆن یەک و 500 هەزار هەشە بەکرێ تیادی هەشە دوو شوێنی هەش شوێنێکی نییە کاسبی تیا بکە هەشە زۆر فەقیرۆژارە و بەکرێ لە کاسبیەکات و یعنی هەر ئەوە نەدەرێنێتەوە کە بیا بەکرێ جێ عەرەبانەکە دەوترێت کەمتەرخەمی شارەوانیە کە نایەت بە یەکسانی شوێنەکان دابەش بکات بەسەر ئەو کەسانی کە لێرە کاسپیەکەن دەوترێت تەلەفۆن کرا بۆ دەزگاکانی ئاسایش پۆلیس بەڵام نەهاتوون یان درەنگ هاتوون لەو بارەوە ئاگدار نیم بەڵام چەند ڕۆژانە چەندین ئاسایش و پۆلیس کە بە ڕێژەیەکی کەم لە ناو شارە بڵاویان پێکرێت بۆ ئەمنیەتی شارەکە بەڵام لەم کاتێدا کەم شەڕ ڕوویداوە چەندین ئاسایش پۆلیسیش لێرا بوو بەڵام نێت نیانوێراوە یاخود نەیانتوانیوەتە وەز کۆنتترۆلی وەزعەکە بکەن و تەداخولیان نەکردوو. قوربان سڵاو لەوێ. علیکم السلام بەخێر بێی سەرچاو. جەنابت لێرە ئیشەکەی؟ جەنابم لێرە ئیشەکەم ڕزق ڕزق مێزی تۆیە ئەم مێزە؟ ئەم مێزی منە. بۆ تێک دراوە شکا بەسەرێکا؟ ئەمە قایمقام تێکی دا سەرێکا. قایمقام بە هێزێکی چەکدارە و بە تێکی دا سەرێکا و هەمووی ئەمانە بەڕاستی دەستیان ناوەتە بینی ئەم خەڵکە گەرەکیانە ئەم خەڵکە کەسوکارەکەی خۆمانە ئاسایش و پۆلیسن لێلیانە تێگەیشتی ئەمە پەلکێشمانەکەن و گەرەکە سوکایەتیشمان پێەکەن لەسەرەوە و ماڵ و مناڵمان ئیش و کارمان هۆکارەکە هۆکارەکە شەڕەکەی ئەم چەند ڕۆژە بوو واللهی هۆکارەکە لە زوو هەر ئەڵێن لاچن ئێمەش ئەڵێن شوێنێکمان بەنی ئێمەش ماڵ و مناڵمان هەیە چەند شەش حەوت ساڵە لێراین ماڵ و مناڵمان هەیە شوێنێکمان بۆ دابین کەن با کەپری تیا بکەن و تیا دانیشین چیان پێوتی تۆ ئەمڕۆ هیچ زەرەریان لێ یایت؟ نەوەڵا زەرەریان لێ نەدام بەس یعنی زۆر بەنا هینی هاتنە سەرم وتم کاکە لایە بەم پیاوێکی بەتەمەن بوو چیان وت هەر ئەوی لای بە وتم باشە لایە بم خەیچێکە لای بم پیاوێکیش لایە لاما وتی قانون باشە وتم بەس ئەگەر ئەمانە قانون بواە ڕێگای قانونیان بگدای ئاواین بە خەڵک نەکرد قانون نییە و باسی قانون بۆ من مەکە ئەمە ڕاو بۆچوونەکانی هاوڵاتیان بوو ئەمە شایەت حاڵەکان بوو کە ڕووداوەکەیان بۆ گواستینەوە لە وەڵامی پرسیارەکەی مندا هەموو وتیان بەڵێ لەبەرئەوەی خەڵک بژێوی ژیانی زۆر ناڕەحەتە بەهۆی بژێوی ژیان و نەبوونیەوە هاتنە ئەم جێگەیە و لێرەدا کار و کەسابەتیان کرد و بەهۆی نەبوونی ئەم کارەساتە ڕوویدا چونکە ئەگەر هەیان بواەت و دەوڵەوەند بوونایە ئیشان بەم شوێنە نەدەبوو لێرەشا کار و کاسپیان نەدەکرد بەهۆی ئەو قەیرانەی کە بەر بەرۆکی هەرێمی کوردستانی گرتووە ئەو کارەساتە خوێناویە ڕوویدا و جەرگی دایک و باوکیان سووتێنرا و کەسوکارەکانیان خەمبار کران و ئەمە جگە لە هاوڵاتیانی ئێرەش کە بۆ ئەمان ڕەنگە سەدمەیەکی قورس بێت. ئێمە هیوادارین ئەمە دوا خەم و دوا کارەساتی سەی سادق و سەی سایەقەکان بێ بە تایبەتی ئەو بنەماڵە بەڕێزە. هیوادارین خوای گەورە سەبوری دڵیان بدات و ئەو دوو مردووەش خوای گەورە بەهەشتی برینا شاد کات و و ئینشاڵا بریندارەکانیش بە زووی چاک ببنەوە و هیوادارین دواخەم بێت هیوادارین دەزگاکانی ئاسایش و پۆلیس باشتر کۆنتڕۆڵی ئەم جێگانە بکەن بۆی کارەساتی لەم جۆرە ڕوو نەدات ئەمە پەیامەکانی هاوڵاتیانە و ئێمەش پەیامەکانمان بۆ گواستنەوە پەیامی ئەم جارەشمان گەیشتە پایان تا پەیامێکی دیکە هەموو لایەکتان بەخوای گەورە ئەسپێرین خوای گەورە پشت و پەنای هەموو لایەکمان بێت.